بابینە سەر ئەو باسی کە زۆربەی جالتوە دەکرێتن و لە هەموو میوانەکانیش دەکرێت سینگل یاخود لە پەیوەندی خۆشویستیدا سینگل نیم لە پەیوەندی خۆشەویستیدایە خاتون شەبنم بارانی شادزوانی ئینستاگرام وایە بەڵێ ئایا لەگەڵ هەمان ئەو کەسە لە پەیوەندی خۆشەویستیدا کە لە سۆشەل میدیادا زۆر باس دەکرێت یاخود کەسێکی تر ئەو پەیوەندیە کۆتایی پێهات هیوادارم کە هەر سەرکەوتوو بێ هیچ ڕقێکم بەرامبەر ئەو کەسە نییە بەڵام نەگونجاین و تەواوبوو لەگەڵ ئەو کەسە نییە بەیچێوەیەک نا ئەو پەیوەندە کۆتایی پێهاتەوە ئەو پەیوەندێکە کۆتایی هاتووە نازانم کە ئێوە خۆشەویست بوونە یان خۆ نا بەڵام زۆربەی خەڵک باسی دەکرد کە ئێوە خۆشەویست بوونە من هەندێک لەسەر ئەو بابەتە دەڕۆم دەمەوێت بگەمە قەناعەتێک و ڕاشکاوانەش ئێوە لە پەیوەندی خۆشەویستیدا بوونە پێشتر بەڵێ ئەو لە سۆشال میدیا زۆر کەسیش بەڵاوی کردبووە وتوو بێ هۆکاری جیابوونەوەی ئەوەیە کە خات و شەبنم بارانی لەگەڵ کۆمەڵگای ئێمە و خێزانی ئێمە ناگونجێ بۆیە لێک دابڕێن ئایا ئەوە تا چەند ڕاستە ئەو بە هیچ شێوەیەک ڕاست نییە چونکە ئێمە ماوەیەکی زۆر پێکەوە بووین لە سەرەتاوە بینی بووی شەبنەم هەرەو شەبنەمەیە هیچ گۆڕانکارێک یعنی ڕووی نەداوە بەڵام هەندێک جار مرۆڤەکان کە شتێکیان نییە بۆ وتن هەر شتێک هەر ئەڵێن بۆی پێم خۆشن زۆرتر لەوە باسی بکەم بەڵام شتەکە وانە بووە ڕاست نییە ئایا ئاینەکەش هۆکار نەبوو بە هیچ شێوەیەک بە هیچ شێوەیەک چۆن من درۆم نەکردووە یعنی لە سەرەتاوە شەبنەم تەمسیلی نەکردو شەبنەم هەرەوە بۆ کە یعنی بینیویەتی بینیویانە بۆی ئەو شتە ڕاست نییە نەخێر ئەی تۆ چ هۆکارێک شک دەبی کە بوویتە هۆکاری دابڕانی ئێوە ئەزانی چۆنە شەرت نییە کە تۆ لە پەیوەندی بووی لەگەڵ نەفەرە ئیتر دەبێت تا کۆتایی لەگەڵ ئەو نەفەرە بمێنی هەندێک جار مرۆڤەکان ئەگۆڕێن یان هەندێک کێشە هەیە کە حەل ناکرێ ئیتر ڕۆیشتن باشترین چارەسەرە یعنی کۆتایی پێات مرتاحی زۆر زۆر مرتاحم ئەکید